سلاوتان لێبی ئەمن هەورازم ئەوڕکە لە ئەو ڕواندوزەی جوانەینە لە خەرەندی ئەلەساس لێرە عاشقەکان دێنە ئێرە بەس ئەمە لە ئێرە لە عاشقاتی نهاتینە ئێرە ئەمە دێنە ئێرە تشتێکتان پیشان دەدەین کو ئیشێکی بە پەتاتە پیاز و هەنجوینی دەکەین زۆر نەفەر هەیە تووشی نەخۆشی دەوالی دەبێتن ئەوە دەمارەکە لە پێتان دروست دەبێتن ئێستا من حەزم لێ ئەوڕکە پیشان تەدەم کو ئەوەی دەتان چارەسەرکە یەکەمین ئەوی پێویستمانە چەکوەکە دارەکە پەتاتە بەخۆی زۆر مینەرالی تێدایە و زۆر ڤیتامیناتیشی تێدایە ئەوە هورد دەکەین ئاگاتان لە پەنجەتان بیتن پەنجەتان نەبڕن ئەوەی دەکەینە ناو میکسەری دوو پەتاتە بەسە دوایە پیازێکیشمان پێویستە پیاز بەخۆی چ دەکاتن پیاز دەمارەکەتان دەکاتەوە یارمەتی دەکات خینەکە باشتر حرەکەی بکاتن ئەوەش دەبڕین یەک پیاز بەسە زیاترتان ناوێتن ئەوەش دەکەینە ناو میکسەرەکەی ئێستا پێویستمانیش بە هەنجوینە هەنجوین بەڕاستی لە زۆر دەردیە یعنی زۆر یارمەتیشتان دەکاتن لە ڤیتامینات و شتانە هەر زۆریشی تێدایە تەماشێ بکەن هەنجوینەکە عەسڵی بیتن تکاتان لێ دەکەم چکەگە هەنجوینەکە عەسڵین دەبی هەر سوودیش لێ وەرناگرن باشتر جار و باقی چک پارێ زیاتر سەرف بکەن لۆ هەنجوینێکی عەسڵی لە زیاتی تشتێکەوی سوودی لێ وەرناگرن دوو مڵاکمان دەوێتن ئێستا ئەوەی بە جوانی میکس دەکەین ئەگەر بەر نەبوو دەتان بە دارەکە یارمەتی بکەن دەبی هورت بیتن حساب کەم چی شەربەتێکی لێبێت ئەوە زۆر گرنگە چکە ئەو شەربەتمان دوا پێویستە لەو شوێنانەکان ئەوی میشکلەتان هەیە دەمارەکان حتا بتانن لە فافێکی چاکن ئێستا چیت کەمانیش پێویستە پلاستیکێکی هەمان پێویستە ئێستا من دێمە پێشەوە هەت پێشانتان دەم کوی بەکاردێنن مەقەسێکمان دەوێتن ئەو پلاستیکەمان دەوێتن دەکەینەوە پێویستمان نابیتن ئەوەشمان پێویستە لێرێدانین ئەوش با لێرێدانین ئەو شوێنە ناوی میشکلەکەتان هەیە دەتانم پێ بکەن ئێستا ئەمن بەس هەندێکی پێوە دەکەم ئەنگۆ بەڕاستی دەبی لە ماڵێ کامل پێوە بکەن ئەمە ئێستا لێرە ناتەم چکەم لێرە لە دەرەینە بەس تەماشێکن ئەوها پێوە دەکەن لەو شوێنە ناوی میشکلەتان هەیە هەمووی پێوەکەن باشترین تشت ئەگە درێژ بن یەکێک لۆتان بکاتن ئەوەی دوایێ ئەوها ببینن چی هەویری لێدێ ئاوا پێوە دەکەن و دەبڕن ئێستا ئەوها باش خوارەی دەبی خپات بکەن هاتە نێتە دەرێ ئەوها شەوێ لەسەری دەنون سپێنێ زوو هەردەستن خۆتان دەشۆن و ئەوە بەڕاستی دەتانن هەفتەی سێ جار بەکاربێنن هەتا ئەو دەمارانە لاچیتن و دەمارەکان بچ بێ قچە گەورەتر بن هەتە خینەکە باشتر حرەکەی بکاتن
سلااو ڕێزم هەیە.